باشی؟ سپاس دەکەم. ناوی بەڕێزت؟ یوسف. کاک یوسف. سڵاو لە بەڕێزت. سڵاو لە تۆش بەڕێزم سپاس ناوت چییە؟ دەکەم. هەریات. کاک هەریات. چی یەکترن؟ وەڵا هاوڕێیەکین. هاوڕێی یەکن. بەڵێ. چەند ساڵە هاوڕێن؟ وەڵا دەمێکە. دەمێکە. یادگاری خۆشتان هەیە بەیەکەوە. ئەرێ وەڵا. شتێکم بۆ باس کە دەی مادەم یادگاری خۆشتان وەڵا هەیە. یادگاری زۆرە بەس ئێستا بیرە نییە؟ لە مایکە سوورەکەیە بەخوای دەترسم وەزارێ ببینە بەزمی تیکتۆکی. نا نا ناویتە بەزمی تیکتۆک. ئێوە لەسەر برادەرایەتی شتێکی جوانم پێشکەش کەن با کە لە تیکتۆکی شا پۆست کران بڵێن ئەو برادەری یەکترن و شتی جوانتان بۆ بنووسن. ناوەڵا ئەمە هەدەفەکەمان تیکتۆک نییە ئەمە خۆشەویستی لە دڵەوەیە لە برادەراتیمان وایە ئەکید بەس یادگاری خۆشمان هەیە ڕاستی یانی هەمیشە هەر ئەو 15 ساڵە هاوڕێمە ڕۆژێک لێک عاجز نەبووینە لەخوا بەس ئینشاڵڵا هەرەوها برایەتیشمان دەمینێتن سوپاس دەکەم ڕۆژانە شتی خۆش ڕوو ئەیا لە بەینی برادەرەکانا ها کە سەیری یەکەکەن ئاوا هەر بە چاوەڵە Bluetooth connecting. بالضبط ئەو شتە ئەو عەرەکەمان هەیە بەس ئەو کۆتە ناکرێت لێکوانە بڵێین. باشە ئارێ وەڵا دە جا ئاخر شتێکی خۆشمان بۆ باس کەن دەی پێم خۆشە. بەخوای زۆر شت هەیە دەرەمی ئاگاداری خۆت بە یوسف لەبەرەوەی چکە ئەوە هێڵی سووری لەسەرە هەر بەخۆی لەبەر بۆ هێڵی سووری لەسەرە؟ خێزاندارە لەبەرەوە. ئا یەعنی دایکی منداڵان هەڕەشەی لێ کردووی؟ بۆچی هێڵی سوورە تێم گەیەنە یعنی لەو قسەیە تێ ناگەم. لە قەزدم لەوەی بوو کاک وتت یادگاری جوانتان هەیە بەڵێ. یعنی مەسەلەن چنە شوێنێک یان شتێک دەبینین ئەو زوو خۆی ئەوها لێ دەکاتن یعنی ئاگادار بە خۆمان. کاک یوسف باشە؟ وەڵای باشە. برادەرەکە چی ئەڵێ؟ ئەڵێ زوو خۆی خۆی ئەشارێتەوە ڕۆکا بەو دیوە. فەرقە و ژنی نییە. ئەو ژنی نێنا وایە ژیانی ژیانی تایبەت خۆی تایبەتی خۆت فەرقی هەیە و کە زەواجت کرد ئەو ژیانەی پێشووتر نامێنێ ئەبێ لە ڕابی لەگەڵ ژیانێکی نوێ وایە طبعا ڕاستە چۆنە تۆ نەسیحەتت چۆنە بۆ گەنجەکانمان داوایان لێکی زەواجکەن یان زەواج نەکەن وەڵا حەسەب ژیانە ئێستا ئەگەر بگونجێتن ژن بێنی باشە ئەگەر نەش گونجێتنەوە شتێکی ترە بەڵام حیاتی ژیانی زەواج هاوسەرگیری طبعا ژیانی جیاوازە هاوسەرگیری ژیانێکی ناخۆش نییە وەک ئەوەی کە گەنجەکان ترساون لێی دەڵێن ناوێرین ئەبەسترینەوە تاوە ناتوانین بچینە دەرەوە و ئەگەر چاو ئینسان چاوی لە دەربیتنەوە قسەی دەکات نەگەنا ئەوە سونەتەکە و ئینسان وایە کە ژیان پێک دەینیتن ئەگەر چاوت لە ژیان بیتن قەت نە زەحمەتەکە نە باڵگرانیەکە وایە پرۆسەیەکە یانی هەم سونەتیشە هەم ئینسانیش ئەکید ژیانەش خۆش ئەوەتا ئێستا کاک یوسف زەواجیشی کردو هاتوشتەتە دەرێ یەک کێشەشی نییە وایە عیبمان نییە ئێستا بە بەس دایک سەعاتە مشکلەیە سەعاتە هەندێک مشکلەیە ئا ئینزارەکە کاتی لێدا بۆ دیاری کردوە ئەی باوکێ گیان کورە ناوی چیە خێزانێ بەڵێ خێزانێ ناوی لاریان لاریان ناریان لاریان لاریان داریان لە لاریان لاریان خان کاتە بۆ دیاری کردو چۆن شتی وا بێ قەیچێک وا تۆزە درەنگ بێتەوە وایە قەیچێک وایان زەبڕیتەوە مشکلەیە واستەشی بۆم کە خێرت دەگات ئەوە نییە پێڵم قەیچێک واستەی گەلە زۆرە واستەی بە قوتە زۆر سپاس زۆر خۆشحاڵ بووم پرسیارێکتان لێ دەکەم وەڵامەکەتان زانی دەبنە خاوەن خەڵات وەڵامەکەتان نەزانی بە شتێکی خۆشم پێشکەشکەن ڕازیت؟ وەڵاهی بڵێم چی تۆ نازانم. ڕازیت کاک یوسف؟ ان شاء الله بڵێ ڕازیم ئینشاڵڵا چی بڵێ ڕازیم إن شاء الله ئێ تەبعەن هیچ شتێ هەموو شتێک بە پشتی خوای گەورەیە ئینشاڵڵا بەڵام بڵێ ڕازیم ان شاء الله ڕازیم ئەو شتە چییە کە نایەت لەبەری دەپاڕێینەوە کە دێت لەبەری هەڵدێین والله نازانم بۆم نایەتم. بۆت نایە؟ نا وەڵا. خۆ گۆرانی لێ نەبی بۆ نایە چی بۆ نایە؟ پرسیارەکەمان لۆ بگۆڕە. ئاسانکاریتان بۆ کەم باشە باران هەور سێبەر تۆڵەی سێبەرە؟ بەڵێ. باران نییە؟ وەڵامێکی ڕاستم پێ بڵێن. باران؟ تۆ دەڵێی بارانە؟ پرسیارەکە دووبارە کەوە بێ زەحمەت. ئەو شتە چییە کاتێک کە نایەت لەبەری دەپاڕێینەوە کاتێک کە دێت لەبەری هەڵدێین؟ وەڵا گەر باران بیتن هەر بەس تاکید بە بارانە. بارانە؟ تۆش دەڵێی بارانە. دەستان خۆش بێ وەڵامەکەتان ڕاستە. توانیتان ببنە خاوەن خەڵات فەرموون ئەو خەڵاتی ئێمەیە ئەو بۆ کاک یوسف ئەوش بۆ کاکەیە شتێکی خۆشم پێشکەش کەن دێ بوونە براوەی خەڵاتیش. سپاس دەکەم لە ڕێزی خۆتانە بۆ خوای داوا لێبوردن دەکەم. بەرنامەکانی ئێمە دەبینن؟ بالضبط لەبەر هەندێک پێکەنینمان پێ هات. گوتمان با ئەمەش نەبینە ئاه مەوزوعەکان. نا نا نابیتە مەوزوع ئیشەڵا. مەمنونم. پێتان چۆنە بەرنامەکانمان خۆشە؟ وەڵای خۆشە بزەبت ئینسان کە بەرنامە شێواز جوان دەبینی دوو کەس پێ دەکەنی دڵی پێ خۆش دەبی. ئەکید. بۆ ئەوە نییە کە قسەی بکەی ببتە هەڵەیەک خەڵک لە دوات باس بکاتەوە. بەلە. گۆ لە ڕێزی خەڵک دێن بەڵام ئەوە نییە کە خەڵک لەو مایکە. ئێمە پێمان خۆشە ئەو بەڕێزانی کە. لە ئێنە بەرنامەکەی ئێمە هەم ببنە خاوەن خەڵات هەم دوو قسەی خۆش بەیەکەوە بکەین خەندە بخەینە سەر لێوی بینەران هەروە ئاستی زانیاری کەسەکان ئەمانەی بەرزکەینەوە بۆ پرسیارانەی کە ئەیکەین و ئاسانکاریان بۆ دەکەم پێم خۆشەکە ببنە خاوەن خەڵات زۆر سپاس بۆ بەشداریتان دەستان خۆش بێت زۆر سپاس کاتێک خۆش خواتان لەگەڵ.